ئەمڕۆ ڕۆژی جیانی منداڵانە. ئەم ساڵ قەیرانە دارایەکان و شەڕی سەپێنراوی تیرۆریستانی دەوڵەتی خلافەتی ئیسلامی کە تا ئێستا درێژە هەیە لە هەندێک ناوچەی نزیک بە هەرێمی کوردستان، ژمارەی منداڵانی کارکەری زیاد کردووە. بازارەکانی دەڤەری گرمیان جمەیان دێ لە منداڵانی ناوچە نائارامەکان و شانیان داوەتە بەرکار. مەکتەب منداڵانە کردووە. وەر لە خەریکە عیشکم. لە شەهیدانە. لەبەر عیش. وڵایی ئیشەگەم و لەبەرەوەش ماڵمان لە جەلولا و هاتم بۆی لانە لەبەرەوە ئیشەگەم. وڵایی شەلاعیەگەم. ناناڵەکانم. وڵا ڕۆژانەیە. پانزەیە. کرە وڵا کرێ 200,000. باگ میشی شگا باشە. ئەگەر بکەم ئەوە عیشەکەم دوای مەکتتاب ئاوە. ئەگەر ناجحم ڕۆژ لە ڕۆژی ئەوە ئەتێ باش. ئە لەبەرەوە باخێدە خۆم لە دەست نەدەما. بڵێ بۆ ماڵە. وڵا ڕۆژی دەوردا 20 دەرەوە. بەرپرسێکی تیپێکی هوەری تایبەت بە منداڵانە دەڤەری گەرمیان باز دە پاشەکشەی منداڵان دەکا لە چالاکی هوەرەکان و ڕووکردنیان بەکارکردن. ئەوەش بە هۆکاری قەیرانەکان بە حکومی ئەوەی من ساڵانە لە فستیڤاڵەکانمانە چالاکیەکانمانە کارمانە کرد ڕۆژێ دوو ڕۆژ ئیشمانەکرد. بڵام پێش ئەم ئەزمەی ئەوە پێش 2023 هۆڵەکان پڕەبوون لە مناڵ. بەڵام بەداخەوە ئێستا کە ئەم قەیرانە دارایە هەیە باوکان و دایکان زیاتر سەرقاڵ بوونە بە بژێوی ژیانەوە بە نان پەیداکردنەوە و زۆربەی خزانەکان منداڵەکان لەگەڵ خۆیانە ئەبن بۆ کارکردن. ئەوە تا ئەبینی ناوچە پیشەسازیەکان، ئەوە تا ئەبینی دارتاشەکان، ئەوە تا ئەبینی تەنانەت قەسابەکان. زۆربەی زۆریان منداڵەکان ئەبینی ئێمە ئێستا تیپەکەمان جاران هەفتە منداڵی ئەهات بەتایبەتی دوای خوێندن پشی خوێندن بڵێیت. بەس ئێستا نزیگەی 25 تا 30 منداڵ ئامادەیان دەربڕیەوە کە ئەمساڵ بۆ هاوین کارمان لەگەڵا بکەن. ساڵ بە ساڵ ژیانی منداڵان وەکو گەورەکان تاڵ و پڕازات دەبێ. بۆیە ئەگەر شەڕ و شۆڕ و قەیرانەکان بەردەوامیان هەبێ ئەوە چیتر گەورەکان خۆزگە بە منداڵی خۆیان ناخوازن. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.